ئەکوادۆرین بۆ واشنگتن هاوکارمان کاوا حەسەن لەوێ لەگەڵ مان دەبێ. کاوا سڵاوت لێبێ. ئەمانەیە بزانین جەژنی قوربان جارێ پێشەکی جەژنت پیرۆز بێ. ئەمانەیە بزانین جەژنی قوربان لە ناو کوردانی واشنگتن چۆن بەرەوە چوو. تۆ خۆت ئەمەیە بزانم ئەم بەیانی قەیسی و برنج و فاسۆلیات خواردیان نا. بەڵێ جەژنی قوربان لە ئێوە لە هەموو بینەران و بیسەرانی کوردستان بیسوار پیرۆز بێت. ئێستا ئێمە لە یەکێک لە پارکەکانی دەڤەری واشنگتۆنین، وەکو لە ڕاپۆرتەکانیش ئاماژەی پێکرا لەبەر ئەوەی ئەمڕۆ ڕۆژی کارکردنە پشووی فەرمینیە چەند خێزانێکی کەم توانیوەتی پشوو وەرگێت و جەژنانە بکە لێرە. لێرە چەند خێزانێکی کورکۆبوونەتەوەبەوەی جەژنی قوربان پێکەوە بجێڕن لەم پارکە هاتوون. من لێرە دەمەوێت هەندێکیان بدوێنم بۆ خۆیان باس لەوە بکەن کە جەژن لێرە چۆن دەجێڕن و هەروەها جیاوازیەکانی چین لەگەڵ کوردستان. من سەرەتا جارێ بەڕێزێکم لەگەڵا جەنابت بەخێر بێ. سوپاس بژیت. پیشەی کێ خێڕەتنە قەنەتەوێت24کەن کو ئەبروکە حازربینە لەوێرێ. ڕاستی ئەبروکە کو جەژنە قوربان لە هەمی ملەتی کورد پیرۆزگرن تایبەتی سەرۆک بارزانی و هەموو ماڵباتی خێزانی شەهیدان و جەژنە قوربان لە پێشمەرگۆ پیرۆزگرن کە ئەبروکە ڕێز و ئەحترام بۆوان هەنە کە ئەرگی خودانە کە نەچوونە خێزانت خودا و ئەم وەکو کوردن دەبەرە ڤرجینیا نزیکی 34 ماڵەکان 10 ماڵەکە ئەم ئەبروکە خربینە لەڤێرێ و بۆ نیکردنە جەژنە قوربانێ و گەلێک خەڵکی پشو وەرگرت نەگەلێک پشو نەوەرگرتنە چون گارێکی ئەرگ و شول هەنە و گەلێک سوپاس جیاوازیت جەژن لێرە لەگەڵ کوردستان چییە؟ جوداییەکە زۆر مازنە چونکە کوردستان لە ناومەتی خودداە. کوردستان زۆر جوداە. خەلکێک هەمی پێک بە پیش وەردەگرن و ئەرگێوانە زۆر گرنگترش لای ئێمە. بەس ئێمەژە وەکو وانە پشکداری دەکەن بۆ جەژن و قوربان و لێرەژی بەس زۆر جوداایی زۆر ماسترە لە لای کوردستانە. دەست خۆش بێ. میوانێک هاتووە ئەم لە ویلایەتێکی ترەوە هاتووە بەوەی لەگەڵ خزمەکانی خۆی کۆبێتەوە لێرە لە تێکساس هاتووە. دەمێ ئەمیش باس لە ئەزمموی خۆی بکە کە بەڕێستان زەحمە نەبێت جەناب ناوتان چێ و لە کوێوە هاتوون؟ عجیزە کوردم خەکی داخمە ئەش ویلایەت تێکساس هاتمە وێرێ ناو نەف جێژنە خۆ دەبێت. هەمی کەس و کاری منن برایەت منن و جێژنە سەرۆکیش پیرۆز دەکەم و هەمی کوردە جیهانێ. عبدالعەزیز لە تێکساس کۆمەڵگەی کوردی لەوێ شەن ژمارێکی زۆر کوردیش لەوێ هەن لەوێ هەروەکو ئێرە هەر زەحمەتی دەکێشن بۆ جەژنگێران یان لەوێ باشترە وەکی هەموو منتەقی ئەمریکا کورد ئەم هەمی عادا جەژنی خۆتکن و پشتی ئەو دۆز بۆ عیلمە حەفلی هەیە چاردەی تەموزێ ئەو هەر حەفلی خۆ دەکەن و هەر مەژێ حەفلی خۆ نەوشانی خۆ دەکەن و ئەوی باشە دابوو نەریت و کەلتوری کوردی وەختی جژنێ لێرە چ گۆ ڕانکاریەکی بەسەر داهاتوەکە لە ئەمریکا لەگەڵ کوردستان لە ڕووی دابوو نەریت هەر هەماشت دەکەن ئەن شتێک هەیە گۆڕایە لێرە؟ نانام هەر عینەن وەکی کوردستان حەفلی خۆ دەکەن و بکەن لێرە هەر حەفلی خۆ دەکەن و سران لە بێژن و داوات دەکەن و خواردن دەچێکن و ئەوا دەکەن و دەست خۆش گەلێک سپاس. من لێرە دەمەوێت هەندێک لە خانمان بدوێنم بۆ ئەوەی ئەوانیش بزانین جەژن بۆ ئەوان چۆنە و لێرە چۆن دەگوزارێ. هەروەها لە ڕووی جیاوازیەکان یانی جەژن لێرە بێتایبەتی لە ڕووی کابانێتی لە ماڵەوە ئایا بەێ دیارە کێشتە بکەم توشوە دایکێت هێژاب بکەی بێژەوان ژ بوو جەژنێ نۆرمال کوردستانێ ئەم کادەیە چێتکەین کولیچەیە ئەو لە ئەمریکایێ هەر کاداورێ و ڕاستمێن یان ژی شێوازێ دروستکردنا وان تشتێن کەلتوریین کەڤنار کولڤێ دەرێ دگەلخۆ دیسا بەردەوام دکەن یان ژی نۆرمال بڕێڤە دچن؟ بەڵێ ئیمان سڵاوتان لێوێ جەژنی بە پیرۆز بی؟ جەژنی تۆش پیرۆز بێت. ئێوە لە وەکو خانمێکی کورد لێرە لە ڕووی ئامادەکاری بۆ جەژن لەگەڵ کوردستان چی جیاوازیە؟ ئایا شێوازی خواردنەکان یاخود ئەو شتانێکی ئامادەی دەکەن لێرە چه فرقێکی هەیە لەگەڵ کوردستان؟ چی دەکەن لێرە ئێوە؟ پێشێ خێرهاردنەوە دکەین و دەواژی پیرۆزکەین و هەر ساڵ دڵە خۆشی بێشەڵە ئیشەڵە نوخشە لوێ ڕۆژی بەتەن ڕیفلاتۆمەمازی سارکە بەتەن و ئەمرا دلمە حاصل بەتەن چه فەرقی مە نینە گەڵ کوردستانی ئەم هەسەریە خۆینە خواردنێتمات سەروبەرێت عیدێ ئەم هەروەکی خۆینە. جەنە بە چی دروست کرد خواردنەکە و خواردن ئەمڕۆ بۆ جەژن؟ ئەمڕۆ بۆ جەژن ما ترسک چێکێر و ما کولیچە چێکردن و تشت هەمی تژمەیە چێکرین جکلێت و چەرەسێت خۆمەیە حازر کری برنج و فاسولیا و قەیسی و شتانەوە چێکرد؟ قەیسی جێم چێتکەین بەلێ.
و سردانی مال خزم و برادرانش کن. بله واجبه که به عید عاولی میریم بد امید کن و سردان حوالت خود کن و ناسیت خود کن. بله. دست خوش خالد. یه تاج خوش. بله ایمان دگرم ولی ایوا وکو خودم بینیتان لگل اوی که هندگ استنگو زحمتی شه با ویکو ببنو بله وکو باسیان نیو کرد دستوریان هر همان دستور کلتور وکو جارانه خواردن درست کن و سردانی کن بو زنیاری زیاتر رشتی تای تازه من پیه بده گرم ولی اتمن. بله گلکس پاس بو هفکار ما کاوج امریکای.